سڵاوتان لێبێت بینەرانی کوردسات نیوز من هاوڕێ تۆفیقم داڵخێم شوی بەرنامەی پانۆراما پێتان گەیشتینەوە ماوەیە کە ڕووداوەکانی کوشتن بەڵام جارە بە خێزانی زۆر بوو لە هەرێمی کوردستان لێرۆ لەوێ بیستین لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان فڵانە گەنج یاخود فڵانە پیاو یاخود فڵانە کەس لە خێزانەکەی خۆیان کارەساتێکی گەورەی خوڵقاندووە تاوان هەموو کارەساتەکانیش کوشتنە ئەم کوشتنەش بە چەک و فیشەک کۆتایی پێدێ. هۆکاری کوشتن و ماڵوێرانەکان لە ناو خێزانەکان یاخود لایەنە دەروونەکەی ئێمە باز ناکەین بە حەقە چکە ئەمە کاری پۆلیس و بەدواداچوونی پۆلیس و یەکلاییکردنەوەی دۆسیەکان لە نێو دادگاکانە. ئەوەی کە گرفتی گەورەیە لە ئێستادا بۆ سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان و بۆ سەرجەم خێزانەکان و بۆ تاک لە ئێستادا لایەنە ڕووماڵەکەی ئیعلام و میدیاکان و page و سایتەکانە بەڕاستی نیگەرانیشی زۆر لەلایەن ڕاگەیاندنەوە لەلایەن page ەکان و پەیجەوانانەوە بۆ بابەتی کوشتن و ماڵوێرانی خێزانەکان دروست بووە. ئەوەندەی کە میدیا کاریگەریەکەی قورستر کردووە، ڕووداوەکە بۆ خۆی ڕاستە قورسە و کارەساتە بەسەر ئەو خێزانە یاخود بەسەر ئەو بنەماڵەیە دێت، بەڵام میدیاش هێندەی تر کارەساتەکە قورستر و گرانتر یەکا بەسەر ئەو خێزانەوە. ئەرکی میدیا لە ئێستادا بۆ ئەم بابەتە چۆنە؟ ڕووە یاسایەکەی کە کاری میدیایی ڕێکخستووە کە کار بکات لەسەر بابەتەکانی کوشتن و هەروەها کەیسی دادگاکان کێ بەرپرسە لێی؟ ئەوەی کە میدیایکە کارە ڕاستەکەی خۆیەتی یاخود نەخێر پێچەوانەی تەواوی کارەکەیەتی؟ ئێمە ئەمشەو گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر سامان فەوزی کە دکتۆرای لە بواری یاسا و هەروەها لە بواری ڕاگەیاندندا هەیە بە سوپاسەوە لە بەرنامەی پانۆراما لەگەڵم دکتۆر گیان بەخێر بێی. سپاستان ئەکەم. خۆشحاڵین کە داوەتەکەی ئێمە قبوڵ فەرموو. من زیاتر سپاستان ئەکەم. با جارێ باسێک لە بابەتی ئەم کوشتن و بڕینە بکەین دکتۆر پێش ئەوەی بچینە سەر بابەتە ئەساسیەکەی خۆمان کە میدیایە و کاری میدیا و ڕۆڵی میدیا لەم بارەدا. یانی بە حەقەت ئەوەی کە ڕووەدا لە ناو کۆمەڵگای کوردەواری، لە ناو خێزانی کوردەواری، لە ناو تاشی کوردەواری ئەتوانین بڵێین ئەم ڕووداوانە بۆتە ڕووداوێکی ڕۆتینی ڕۆژانە ئاساییە لە نێو ئەم کۆمەڵگایە ئەمە گوزەرێ بە حوکمی ئەوەی کە هەموو دنیا تا ڕادەیەک ئێستا بەم ڕووداوانەوە سەرقاڵە یاخود نەخێر ئەمانە لە چۆن ئەڵێی ئیتر دەرچووە لە دیاردە بەڕاستی. لە ڕاستیە لە هەموو کۆمەڵگایەکە تاوان ڕووەدا کۆمەڵگا نییە بە بێ تاوان دەشێ کۆمەڵگایەک هەبێ تاوان تیایا زۆر بێ دەشێ هەندێک کۆمەڵگا بێ هەندێک تاوانی دیکەی باڵێن تاوان هەندێک تاوان تیا کەم بێ بەڵام جۆرە تاوانێکی کە تایە زۆر بێ واتە ئەگە بێت و ئێمە بەراوردی وڵاتی خۆمان بکەین شارەکانی خۆمان بکەین لەگەڵ وڵاتانی دەوروبەر ئاستی تاوان لە چاو وڵاتانی دیکە زیاتر نییە ئەگەر تەنانەت بەراوردی وڵات خۆمان بکەین لەگەڵ وڵاتانی دیکەی ئەوروپی ڕەنگ بێ هەندێ جۆر تاوان هەبێ لە لای ئێمە زۆرتر بێت لەوان بەڵام هەندێک تاوانی دیکەش هەیە بەلای لای ئەوانەوە زیاترە وەک لە لای ئێمە یانی ماوەیەکە لە هەرێمی کوردستاندا بۆ نوێگە تاوانی بۆ بەکارهێنانی مادەی بێهۆشبەر زیای کردبێ لە وڵاتی دیکەیە ڕەنگێ تاوانی دیکە هەبێت دزینی بانق هەبێ شتی دیکە هەبێ کە ڕەنگێ لێرەیە بەو شێوازە نییە تا هیچ کۆمەڵگایەک بەبێ ئەنجامدانی تاوان نابێ بەتایبەتی لەو کۆمەڵگایانەی کە لە کرانەوەیان بە گۆڕانکارییا تێپەڕن لەو کۆمەڵگایانەی کە هێشتان یاساکانیان تەواو نەخەمڵیوە نەچەسپیوە هێشتان کێشەی جیاواز جیاوازیان هەیە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگە بڵێن بۆچی وا دەرەکەوێت کە تاوانەکان زۆر بووە هۆکارەکە یەکێ لە هۆکارەکان بریتە لە میدیا ڕەنگ بێت لە ڕابردووە کە تاوانێک ڕوویابێ گەڕەکەکە پێیزانی بێ ئەو پەڕی دوو کۆڵان لەو لاتر و لە دەوروبەریان پێیزانی بێ بنکەی پۆلیسێک و پۆلیسەکان گەیاندبێتان بە خەڵکی چەند ڕۆژنامەیەکی وەرەقیە بێ بڵاویان نەکردبێتەوە بەڵام ئەمڕۆ لە ڕێگەی page ەکانەوە میدیای ئەلکترۆنیەوە بوار نادا بە ڕاگەیاندنی ئەوەی پێوتە ڕاگەیاندنی تەقلیدی وەکو تەلەڤزیۆن و ڕۆژنامە و ڕادیۆ پێش ئەوان بڵاوی دەکاتەوە و هەمووشیان نەک جارێ چەند جارێ بڵاوی دەکاتەوە بێگومان ئەوەی لەو page انەیە کارەکەن بە شێوازێکی گشتی کەم کەم شارەزاترن وەک لەوانەی کە بە شێوازێکی گشتی دەڵێم وەک لەوانەی کە لە ڕاگەیاندنە تەقلیدیەکان کارەکەن بۆیە ئیتر وا دەرەکەوێ کە ئەو تاوانانە ئێجگار ئێجگار زیای کردبێ بێگومان تاوان خۆزگە تاوان نە ئەمە خۆزگە لە کەمترین ئاستا دەبوو بەڵام لە ڕاستیا هەموو کاتێک تاوان هەر هەبووە. زۆر باشە دکتۆر سامانی باست لە میدیا کرد یانی بە حەقت ئەوەی کە. لەمڕۆدا یانی بە تایبەتی میدیا کاری لەسەر ئەکات، ڕاستە وەکو جەنابت ئاماژەت پێ دا میدیا تەقلیدیەکە تا ڕادەیەک یانی ڕێچکە کۆنەکەی خۆی بەر نەداوە هەر لەسەر ئەو ڕێچکەیە ئەڕوا، بەڵام ئەوی کە گرفتی گەورەی دروست کردووە بۆ هەموو کۆمەڵگەکان لە نێویشیاندا کۆمەڵگەی کوردی کە تا ڕادەیەک لەوە چێ بابەتەکە بە ئێمە نوێ بێت و شارەزایەکانمان زۆر پێی پێ نەبردبێ یانی میدیا ئەلکترۆنیە کارەساتی گەورە ئەخوڵقێنێ میدیا ئەلکترۆنی بە گشتی لە چوارچێوەی کارکردنی میدیا لە هەرێمی کوردستان ڕاستە یاسایەک هەیە، بەڵام ئەم یاسایە تا چەندە کۆتوبەندی میدیا و میدیا ئەلکترۆنەکانی کردووە کە کار لەسەر ئەم جۆرە تاوانانە بکەن؟ ڕێگە پێدراوە یاخود نا؟ ئەگەر ڕێگە پێدراوە جۆری کارکردنەکان ئەبێ بە چ شێوازێک بێت دکتۆر سامان؟ بەڵێ لە ڕاستیا یەکێ لەو هۆکارانەی کە بۆتە ئەوەی کە بەو شێوازە میدیای کوردی با بڵێم بەتایبەتی میدیای نوێ کار لەسەر بڵاوکردنەوەی هەواڵەکانی تاوان ئەکا یەکێ لەو هۆکارانە ئەوەیە یاساکانمان وەکو پێویست دانەڕێشتووە ئێمە ڕاستە ئێمە یاسای سزادانمان هەیە لە هەردوو مادەی 235 و 236 باسی ئەم بابەتەی کردووە و لە یاسای ڕۆژنامەنووسیە بڕگەیەکمان هەیە باسیەکە بەڵام بەس نییە لە وڵاتانی کە لەوایحی سلوکیان هەیە ڕێنماییان هەیە باس لەواکە چۆن مامەڵە بکرێت لەگەڵ بڵاوکردنەوەی هەواڵەکانی تاوان واتە دەقێکی گشتیمان بە تەنیا بەس نییە ڕاگەیاندنکاران خۆشیان دەزانن ئەو بابەتان هەر بابەتێک کە بڵاوی دەکەنەوە لە دواجارە یاسا باسی کردووە کە سنوورێکی بۆ داناوە لە بڵاوکردنەوەی ئێمە زۆر جار بە ڕاگەیاندکاران دەڵێن بەتایبەتی لە قۆناغەکانی پێگەیاندنیان لە بەکاریوەس و ئەمانە پێیان دەڵێن تۆ یعنی ئاماژ لە بڵاوکردنەوەی ئەوەی کە ئامانج لە ئیشەکەی تۆ، ئامانج لە بڵاوکردنەوەی ئەو هەواڵە دەبێ ئەوە بزانی کە بریتییە لە بەرژەوەندی گشتی. واتە تۆ کاتێک کە دەینووسی، کاتێک دەتەوێ بڵاوی کەیتەوە، کلیک کەی لەسەر ئەوەی کە دوگمەیەک کە بڵاوی ئەکاتەوە، ئەبێ پرسیاری لە خۆت کەی ئایا بڵاوکردنەوەی ئەم بابەتە بەرژەوەندی گشتی ئەپێکێ یان view و بینەری کەناڵەکە و سایتەکە و زیا ئەکا. بەداخەوە کاک هاوڕێ ئەمڕۆ بەشێک زۆر لە میدیاکان نەک هەر میدیای نوێ بگرە هەندێک جار لە تەلەڤزیۆنەکانیشا هەست بەوە دەکرێ سەتەلایتەکانە ئەوەندەی ئامانج لێیان زیاکردنی بینەرەکانی و view ەکانیانە کە پێیان وایە ئەمە خەڵاتێکی گەورەیان بەدەست دەکەوێت ئەگەر زۆرترین سەیرکەر و بینەریان هەبێ ئەوەنە خەیاڵیان لای ئەوە نییە کە چی دەدەن بە خەڵکی چی کارەساتە گەورەکە چۆن ئەوەیە. وەکۆڵێ بە بەرامەکە چی دەرخواردی خەڵکی ئەدەن لەو جۆرە هەواڵە لەو شێوازی داڕشتنە بۆیە دەبینی title ەکانیان مانشێتەکانیان زۆر زۆر زەقە زۆر زۆر ناڕوونە زۆر زۆر لەگە ناوەڕۆکەکە یەک ناگرێتەوە بەس بۆ ئەوەیەتی تۆ کلیکەی لەسەر درێژەکەی بیت و سەرنجی لەسەر بیت و جارێکە کلیکی لەسەر بکەیت ئەوەندە ئامانجان ئەوە نییە هەواڵێکە پێ بگەێنێ و لە پشت پێگەیانی ئەو هەواڵە بەرژەوەندیکی گشتی بگەێنێ بە کۆمەلگاکەی خۆی کێمە زۆر جار لە با بڵێن لە زانکۆکانە باسیەوە دەکەین بۆیە کۆمەلگا بە چاوێکی جیاوازتر لە هەر پیشەیەکی کە سەیری ڕاگەیاندنکارەکە، چونکە ڕاگەیاندنکار دەبێ وەکو پێشمەرگە وابێ، بەرژەوەندی گشتی پێش بەرژەوەندی تاکە، بەڵام ئەوەی کە دەیبینین ئێستاکە بەداخەوە بەشێکی زۆریان بەو شێوازە کار ناکەن. دکتۆر سامان یانی ئەوەی کە بابەتی یانی ئێمە زۆر جار لە یانی باس کە باس لە باسی میدیا و یانی ڕاگەیاندن و ڕۆڵەکەی ئەکرێت بە دەسەڵاتی چوارەم ناوەبرێت باشە ئەم دەسەڵاتە چوارەمە ئێ خۆ نابێت بەرپرسیار بێ وەکو جەنابت ئاماژەی پێدی لە ئاست ئەو ڕووداوە قورسانەی کە ڕووەدا لە کۆمەڵگاکەدا، خۆ ئەگەر قورسیش ناوی نەنێین ئێمە بۆ نموونە وەکو ڕووداوی ڕۆتینی ڕۆژانەی هەموو کۆمەڵگا و هەموو خێزانێک کە دەگوزەرێ، ئێ خۆ فیعلەن کۆمەڵگای ئێمەش بەدەر نییە لە کۆمەڵگاکانی دەوروبەرمان و کۆمەڵگا تەقلیدییەکان کە ڕۆژانە بە چەنەها تاوان و بە چەندەها یانی کار و کردەوەی جۆراوجۆری تێدا ڕووەدا. بەڵام پرسیارەکە ئەوەیە جەنابت ئەڵێی بە یاسا کاری ڕاگەیاندن ڕێکخراوە، بەڵام چ جۆرە یاسایەک؟ ئەم یاسایانە بۆ کامڵ نین یانی یاخود بۆ تەواو نین یاساکانمان هۆکارەکەی ئەتوانین بڵین دەستگاکانی حکوومەتە یاخود نەخێر بابەتی ڕۆژنامەوانی هێشتا بە تەواوەتی لەلایەن بۆن و نەگر باس بکەین لەلایەن وەزارەتی ڕۆشنبیرەوە بە تەواوەتی ڕێک نەخراوە. پرسیارێکی زۆر لە جێ ینی هەموو لایەنەکان ئەگرێتەوە یعنی ئەو لە هەرێمی کوردستانە با بڵێن لە دوای دروستبوونی هەرێمی کوردستانەوە یەک بڕگە لە یاسای ڕۆژنامەگەری باسی ئەم بابەتە ئەکات، تەنیا یاسای تەنانەت یاسای قەدەغەکردنی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن لە 2008 تا دەرچووە باسی ئەو بابەتەی هەر نەکردووە. باسی ئەوە دەکات لە مادە دووە دەڵێ نابێت ئەو بابەتانە بڵاوکرێتەوە کە ترس و دڵەڕاوکێ باسی دادگا و تاوانی نەکردووە، بەڵام یاسای ڕۆژنامەنووسی دەڵێ نابێت ئەو بابەتە بڵاوکرێتەوە کە زیانی تایە بۆ سەر عەدالەتی ڕێوشوێنەکانی دادگاییکردن بەبێ پرسی دادوەرەکە نابێ زیانی تایە بۆ سەر ڕێوشوێنەکانی دادوەریکردن واتە عەدالەتی قەزیەکە ئەی ئەگەر بێت و زیانی تیا نەبێ بۆ سەر ڕێوشوێنەکان بەڵام زیانی تیا بێ بۆ یەکێ لە تەڕەفەکان بۆ برا و خوشکەکەی بۆ خێزانەکەی باسی نەکردووە. با بگەڕێینەوە سەر یاساکانی عێراق پێش دروستبوونی هەرێمی کوردستان ئێمە یاسای سزادانی عێراقیمان هەیە ساڵی 69 لەوێدا دوو مادە بە تێر و تەسەلی باسیان کردووە مادە 235 مادە 236 235 دەڵێ هەر بابەتێک. لە بڵاو کە ئەگەر بڵاوبوونەوەی ببێتە هۆی زیانگەیاندن بە ڕێوشوێنەکانی دادگاییکردن و ببێت هۆی ئەوەی زانیاریەکی قۆناغی لێکۆڵنەوە بدرکێنێ کە قۆناغی لێکۆڵنەوە قۆناغێکی نهێنیە سڕیە نابێ هیچی لەسەر بدرکێنی ئەمە بۆ خۆی بە تاوان ئەژمار دەکرێت و عقوبەکەی حەبسە لە ساڵی زیاتر نەبێ و غرامەیەکە 225 هزار زیاتر کار بەو یاسایەکەین دکتۆر سامان ئینجا ئەمەوێ باسی مادەکەی کەشیان بکەین مادەکەی کە 236 باسی کۆمەڵێ هەواڵ و زانیاری ئەکا کە پەیوەندیدارە بە دادگا و تاوانەوە کە سزاکەی زیاترە دەڵێ حەبسە لە دوو ساڵ زیاتر نەبێ باش. ئایا کاری پێ دەکەین من پێم وایە کاتێک کە مادەکەی ڕۆژنامەنووسی تێیپەڕان واتە بابەتێکمان هەبوو ئەو بڕگەی مادە نوێی یاسای ڕۆژنامەنووسی نەیگرتەوە، بێگومان دادوەر دەتوانێت بگەڕێتەوە سەر یاسای سزادانی عێراقی، بەڵام کێ سکاڵاکە بەرزەکاتەوە؟ سکاڵا بەرزکەرەوە یا ئەبێ لایەنێکی زیانلێکەوتوو بەرزیکا یان دەبێت داواکاری گشتی بەرزیکا، لێرەوە ڕایدەگەیەنم بەداخەوە داواکاری گشتی ئەو کارەیان وەکو پێویست نەکردووە. بەڵام یەک تێبینی گرنگ ئێستا پێشتریش یانی گفتوگۆیەکمان کرد بابەتی یانی ئەم کوشتن و ینی بە کۆمەڵکوژی خێزانی کێسە ینی بەڕاستی بە تایبەتی لەم هەفتەیە و لە هەفتەی ڕابردووە کە ئەبیسین لە شار و شارۆچکەکان هەرێمی کوردستان ینی مەکە ڕاستە کارەساتێکی گەورەیە چکە بە حەقەت ینی ئیشی ئێمە نییە ئەمە بچین بە دوواداچوونی وردی بۆ بکەین وەکو جەناب دەڵێ چکە ئەمە دەبێ یاسا و پۆلیس و لێکۆڵینەوە و دواتر دادوەر ینی بڕیاروا لەسەر ئەمە ئێمە کە گوێمان لە لێدوانی ینی کەسوکاری قوربانیەکان ئەبێت یاخود خێزانی ئەو قوربانیانە ئەبێت ینی هەمویان سکاڵا ئەکەن بە حەقە دێسە من ئەمڕۆ گوێم لە یەکێک لە خێزانەکان بوو ئەوەی وازم گرێزە بوو یان نازم چکای ئەڵێ ئێمە شکاتەکەین لەو page و سایتانەی کە هەواڵەکانیان بە ناڕاست و بە نادروستی لەسەر ئەم کەیسە بڵاو کردوێتەوە کەواتە ئەوەی کە بۆ نمونە دادوەر کەوتن ناتوانێت سکاڵاکە بکە داواکاری گشتی نەیکردووە نەیکردووە کەواتە ئەم خێزانانە کە سوکارەکانیان ئەتوانن بچن ئەم کەیسە بجوڵێنن لە دادگاکانەوە سکاڵا تۆمار بکەن لەسەر لایەنی بەرامبەر بێگومان کەسوکاری ئەو با بڵێن ئەوانەی کە پەیوەندیدارن بەو ڕووداوە ئەگەر بیسەلمێنن کە زیانیان بەرکەوتووە دەتوانن سکاڵا بەرزکەنەوە لەسەر ئەو page و لایەنانەی کە هەواڵەکەیان بە جۆرێ لە جۆرەکان بڵاو کردوێتەوە ئەمە یەک لە هەمان کاتە من دەمەوێت شتێک بڵێم لێرە کاگاڕێ ڕاستە ئەمە ڕووداوێک کە ڕوویاوە حەدەسێکە ئیشی ڕاگەاندن ئەوەیە ڕووماڵی بکە بەڵام شێوازی ڕووماڵکردنەکەی هەڵە بووە یعنی با بێن بەراوردێکی وڵاتی خۆمان بکەین لەگە وڵاتێکی پێشکەوت ئێمە هەمیشە یاسا زانستێکی بەراوردکاریە واتە لە ئەنجامی بەراوردکردنی بە شوێنێکی دیکە دەتوانی هەڵەکانت کەمکوڕێکانی بدۆزیتەوە لە وڵاتانی کە ئەوە ڕووماڵی ئەو جۆرە ڕووداوانە ناکەن ڕاستە ڕووداوی تاوانی کوشتن لە هەموو کۆمەڵگایەکە لە مەسڕ شتی زۆر زۆر مەترسیدار هەیە لە شوێنی دیکە هەیە زۆر یان سەرنج ڕاکێش کە ئیتر وەکۆڵێ ئینسان ئەوەستێ لە دیارە حەپەسێ ئەو تاوانە چۆن ئەو ئینسان بیر لە ئەنجامدانی تاوانی وا ئەکاتەوە سەبارەت بە مناڵ سەبارەت بە شتی دیکە بەڵام شێوازی ڕووماڵکردنەکە ئەگۆڕێ بۆیە گرنگە ئێمە کەناڵەکانی ڕاگەیاندن شتێک هەیە پێوتێ لەوایحی سلوک واتە باڵێن ئیتیکی پیشەیی بۆ ڕاگەیاندنکار چۆنێتی مامەڵەکردن لەگەڵ هەواڵەکانی تاوان من دەمەوێت ئاماژە بۆ بەم لەو بینە یەکێ لە خوێنکارەکانمان کە بەندە سەرپەرشتی ئەکرد نامەی دکتۆرا بوو لەسەر بابەتێکی ئاوا نووسی یعنی سنوورە یاساوی ئیتیکەکانی بڵاوکردنەوەی هەواڵەکانی تاوان لە دواجارە گەیشتووەتە ئەوەی کە لایحەیەکی ئامادە کردووە لە ناو دکتۆرا نامەکەیە کە ئەبێ ئاگاداری ئەو سنوورانە بێت لە ڕووی ئەخلاقیەوە با واز لە قانونەکە بێ بەڵام ئایا بەڵام ئایا تا چەند کەناڵەکان دەتوانێت ئیسفادەی لێ بکات تا چەند هەڵیان واسیوە کۆمەڵێ سنوور هەیە بۆ نوێ ئەگە باسی ئەو تەبەن بۆ ڕووداوی خۆکوشتن جیاوازە ڕووداوی خۆکوشتن هەر زۆر قورسترە مامەڵەکردن لەگەڵ یا بەتایبەتی ئەگە بەراوردی خۆمان بکەین لەگە سوید بەڵام بۆ ڕووداوێکی ئەوانەی کە لە هەولێر و ئەو ناوچانەی سلێمانی و کەرکک و کۆوانەیە ڕوویە دەبێ ئاگاداری ئەوە بین ئەوەی بەلای خەڵکەوە گرنگە ڕووداوێکە ڕوویاوە بیزانێت بەڵام ئەوە بەلایەوە گرنگ نییە ماڵەکە وێنەیان چییە، ماڵەکە کەوتووەتە کوێوە، خوشک و براکانی کێن، ئەوە یەک. دوو، هۆکارەکە ئەوەی ئیشی تۆ نییە، هۆکارەکە هێشتا لە قۆناغی لێکۆڵنەوەدایە، تۆ نازانی هۆکارەکە چییە. لەو لاوە ڕۆژنامەنووسێ دەڵێ هۆکارەکەی ئەوەیە، لەو لاوە مەلایەک دەڵێ نا هۆکارەکە تۆ جارێ لە لێکۆڵنەوەدایە، ناکرێ ئەوانە بکرێ بە هۆکار. ئەمە خاڵێکی دیکە. ئەوە جگە لەوەشی دەبێ. ژیانی تایبەتی ئەو بنەماڵەیە بپارێزرێ. ئێوە بنەماڵەیە هەر ئەوانە نین، کۆمەڵی کەسوکار و کەسی دیکەن کە لە ژیانان. بە جۆرێ لە جۆرەکان ئەوانە لەوانەیە زۆر زیانیان بەرکەوێت لە ئەنجامی ئەو هەواڵانە. بۆیە لە وڵاتانی دیکە بەلایانەوە گرنگە هەواڵەکە باس کەن، بەس بەلایانەوە گرنگ نییە بە مانشێتی زەق بچێتە ناو تەفاسیل، وێنەیان دابەزێنرێ، ماڵەکە و گەڕەکەکە پیشانی خەڵک بدرێ، ئەوانەیان پێویست نییە. کاکە لێرە ئەزانی ئەچێ ئەڵێ بنەماڵەکەی ئەوەیە. پورزاکەی ئەوەیە، خاڵەکەی ئەوەیە، مامەکەی فڵان کەسە. خۆی ئەمە کارەساتەکە ئەوە لە ڕووی قانونی و لە ڕووی ئەخلاقیشەوە هەڵەیە. ڕێگە پێدراو نییە. وا نییە؟ بێگومان، بێگومان. کەواتە یانی لایەنی زیان لێکەوتوو توانێ چۆن ئەڵێی یانی سکاڵا تۆمار بکات لەسەر ئەم هەر لایەنێ هەر کەسێک لە دەوروبەری ئەو کەسانەی کە تاوانەکە تاوان ئەنجام دراوە بە هەردوو دیوەکەیە چ تاوانکار چ تاوان لێکراو بە خەیاڵمان لای یەک دوو کەیس نەبێ بە عام بە شێوازێکی گشتی پێیان وابێ زیانیان بەرکەوتووە لە ئەنجامی ڕووماڵی کەناڵەکانی ڕاگەیاندن، بێگومان دەتوانن سکاڵا بەرزکەنەوە. تەنانەت لە هەندێک وڵاتە بگاتە ئەوەی دەزگاکانی پۆلیسیش زانیاریەکەیان بڵاو کردبێتەوە، ئەوان دەتوانن سکاڵا بەرزکەنەوە. کێ دەڵێ ئەوە لە قۆناغی یەکەمایە؟ چەند نمونەیەک بێنینەوە. وا گریمان هونەرمەندێک تۆمەتبار کرابوو بەوەی کە مادەیەکی بێهۆشی پێگیراوە، تۆمەتبار کراوە. هێشتا وا بەسەر یاسا گریمان نەبۆتەوە. کارمەندێک تۆمەتبار کراوە با بڵێم بەرتیلی وەرگرتووە تۆ دێی ناوی ئەو هونەرمەندە کە بە فعلی ڕوویاوە لە کوردستان یا ناوی ئەو کارمەندە بڵاو دەکەیتەوە ئەی لە دواجارە کە بەرائەتی هێنا بەرائەتی لە دادگا هێناوە بەڵام بەراتی لە دەم و قسەی خەڵک نهێناوە و بۆ لە ڕووی سایکۆلۆژیشەوە خەڵک زیاتر حەزەکە باوەڕ بە ڕووداوەکە ئەکا یەعنی تازە و مەحکەمەش بڵێ ئەو کەسە بێتاوانە خەڵک ئەڵێ نەوە خوا لە زێنی خەڵکا ئەم شتە چەسپیوە. هەر چەسپیوە یعنی ئەگە بێتاوانیش وەرگێت تۆ تازە کۆمەڵگا بە تاوانباری دائەنێ ئێ ئێمە ئامانجی دادگاییکردن و تەنانەت سزادانیش وا گریمان تاوانەکەشی کردوێ ئێ کە تۆ سزای ئەدەی سزا بۆ چیە بۆ ڕاستکردنەوەیەتی باشە بەڵام کە تۆ ناوی زڕان لەناو کۆمەڵگایە کۆمەڵگا بە چاوێکی کەم سەیری کرد هەر خۆی نەک خزم و کەسەکەی ئیتر چاکردنەوەی چی جاریشکە چاک نابێتەوە جاریشکە چاک نابێتەوە بۆیە یاسای سزادانی عێراقی لەو دوو مادەیە باسم کردووە نابێ ناوی ئەو کەسانێک کە بە تاوانی دەستدرێژی سێکسیان ڕۆشتون بدرکێنرێ ناوی ئەگەر تاوانبار ئەگەر مرد منداڵ بێ هەشدا ساڵ کەمتر بێ نابێ بەی جۆرە ناوی بێنرێ یان ڕسمی بگیرێ ئێمە بینیمانە لە ناو سجنەکانە وێنەیان بڵاوەکرێتەوە ئەمە لەولاوە ئەو تاوانی ناوزڕاندن تا با بڵێن نەک هەر تاوان با بڵێن داواکانی ناو مەحکەمە واتە قەزیە داوای لێکجابوونەوەی ژن و مێرد داوای زینا ئەوانە نابێ هەواڵی لەسەر بڵاوکرێتەوە تەنانەت داوای تەشیر کابرا تەشیری پێکراوە دەچێت سکاڵا لەسەر کەسەکە بڵاوەکاتەوە ناوی سڕێنراوە کەچی خەبەری داواکەش جارێککە ئەکەنەوە بە هەواڵێکی ڕاگەیاندن کە ئەمە لەگەڵ یاسایە ناگونجێت لەگەڵ مادە 236 یاسای حقوق سزادانی عێراقیە ناگونجێت بەڵام ئەی بۆ بۆ کەمترین سزادانی قانونی ئەو جۆرە ڕاگەیاندنانەمانەیە، یەکێکیان هۆکارێک دەگەڕێتەوە بۆ کەمی ئاستی وشیاری خەڵکەکان کە بێن داوا بەرزکەنەوە، یەکێکی کەمتەرخەمی خۆیانە، لە هەمان کاتیشا دەڵێم لە هەمان کاتیشا دەگەڕێتەوە بۆ ئەوەی کە داواکاری گشتیش بەو ئەرکەی خۆی هەڵنەساوە کەم پێم وایە بە گوێرەی قانون دەتوانێت بەو ئەرکەی هەڵسێ. وەڵای هەر لەسەر بابەتی ئەو لایەنی هۆشیارییە یانی هۆشیاریەکە بۆ هەردوولا یانی گرنگە بە تایبەتی بۆ ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکار لە کاتی ئەو ڕووداوانەیە و بۆ یانی خێزان و کەسوکاری ئەو قوربانیانە و یاخود ئەو کەسانی کە بۆ نمونە لە کارەساتێکی ئاوەها کوژرێن. ئێستا خۆ بۆ نمونە من ڕۆژنامەنووسم جاری وا هەیە ئەوەندە و بە وردی بەدواداچوونەکەم بۆ بابەتەکە یانی ئەچم یەک بە یەکێم بنەماڵەی ئەدوێنم ئێ خۆ گرنگە یانی ڕاستە بۆ نمونە من ئەمە بەشێکە لە پیشەکەم بەڵام ڕێگە پێدراویش نیم بەم شێوازە مامەڵە بکەم. هۆشیاری لایەنی بەرامبەر کە یانی بنەماڵە و خێزان و کەسوکاری ئەو قوربانیانەن، ئێ خۆ بێ ئەمانیش تا ڕادەیەک ئاستی هۆشیاریان بەرز بێ هەر مایکێک یاخود هەر کامێرێک هاتە بەرامبەری ناکرێت تۆ لێدوانی بۆ بی بە حەقت ئێ تۆ تا قەزیەکەی خۆت هێندەی تر ئەشڵەقێنی ئەیشڵەژێنیت لایەنی دەروونی خۆت و کەسوکار و ئەوانەی کە لە دوای قوربانیەکان ماونەتەوە ئەوەنەی تر وێرانەکەی ئەم لایەنە هۆشیاریە تا چەند گرنگە دکتۆر گرنگە سامان؟ زۆر بەڵام ئەبێ ئاگاداری ئەوە بین تۆ جارێ نوخبەیەک کە دێ پێوتر ڕۆژنامەنووس ئەگەر وشیارەکە لای ئەوان نەبێ چاوەڕێ ئەوە مەکە لای عمومی خەڵکەکە هەشتان ئەوە دروست بێ ئەو مایکە دەکرێتە بەردەمی کەسانێک ئەوان زۆر زیرەکن دەریان کە لە شوێنێکەوە دێنەوە بە شێوازێککە دێتەوە دواوە جای جاری وایە کەسەکە دەری کردووە دە نیو ساعتیکە هاتووەتەوە بە شێوازێکە قسەیەکی پێکردووە قەناعەتی پێکردووە کە لێدوان بە لێدوانەکە یەک دنیا نهێنی یەک دوو دوان شتێڵ لە کاتێک لە بۆ نمونە هەمومان بینیمانە ئەگەر نەشمان خوێندێتەوە بینیمانە لە لە ئیعلام و لە movie و لە فیلم و شتی وایە لە شوێنی کەیە کە کەسێک بە تاوانێک تۆمەتبارەکرێ یەکسەر پۆلیسەکە لێ پێی ئەڵێ کۆمەڵە شتی بۆ ئەخوێنێتەوە ئەڵێ. ئەتوانی هیچ شتێ نەڵێ هیچ قسەیە مەدرکێنە چکار قسەی بدرکێنی لەسەرت حسێبە بۆ دێ بێدەنگی هەڵبژێری پەلە مەکە لە قسەکردن و ئەوانەیە ئێمە دێن یەکسەری کۆمەڵە شت بڵاوکەینەوە بەڵام بێگومان ڕۆژنامەنووسیش ئەبێ ئەوە هەبێت چۆن ئێمە جاری وای ڕێکخراومان هەیە ئەوە دیاری ئەکات کە سەرپێچی بەرامبەر ڕۆژنامەنووسان لە هەمان کاتیشا هەمانە ڕێکخراوە بەڵام لە ئاستی وەکو پێویست و زۆر بەهێزیان ئەو ڕێکخراوانەشمان هەبێ کە پێشێلکارییەکانی ڕۆژنامەنووسان چ پێشێلکاری ئەخلاقی بێ چ پێشێلکاری قانونی بێ مەفروزە تۆمار کرێ بۆی ئەویش بزانێت تۆ کەسی یەکەم نی کەسێک هەیە لە سەروو تۆوەیە کە پێی وترێ قانون پێی وترێ ئەخلاقی کاری کارەکەت ئیتیکی کار بۆ هەموو پیشەیە گرنگە لە مامۆستایەکی سەرەتاییەوە لە پزیشکێکەوە لە پارێزەرێکەوە بەڵام وەکو دەرس کە لە زانکۆکانا بخوێنرێ لەناو بەشی ڕاگەیاندنە لە هەموو جیهانا ئەخوێنرێ ئیتیک چەندە بۆ دکتۆر گرنگە ئەوەی سوێندەکەی بیقرات بەناوبانگە بۆ دکتۆرەکان کە ئەگەبێ ئیتیکی ئەو نەخۆشانە و نێنیەکانە هەڵنەماڵێ ئیتیک بە نسبەت ڕۆژنامەنووسەوە لە یاساکە ئەگەر گرنگتر نەبێت کەمتر نییە بەڵام ئەو ئیتیکە لە کوێ وەری گرتووە بەداخەوە دەبێ بڵێم ئەکادیمیەکانیشمان وەکو پێویست نین یانی من کاتی خۆی لە بیرم هەیە لە زانکۆی سلێمانی وانەی یاسای ڕاگەیاندن و ئیتیکی ڕاگەیاندن بە دوو دەرس لە ماوەی یەک ساڵە لە سەرتای ساڵ تا کۆتایی خوێنرا ئێستا هەردووکی بۆتە یەک مادە تا نیوەی ساڵیش ئەخوێنرێ واتە بۆتە یەک کۆرس ئەگەر تا نیوەی ساڵیش بایکۆت و شتیوان نەبێ کەواتە هەر ناخوێنرێ ئێستا لە زانکۆکانیش ئێ وەری نەگرتووە ئەمە یەک دوو کاتی خۆی بیرمانەیە کە پێش 20 25 ساڵ کە کەناڵەکانی ڕاگەیاندن خولیان بۆ ڕۆژنامەنووسەکانیان ئەکردەوە ئێمەمانانیان بانگە کردیە کە لە دەرسەکانیان بری بوو ئیتیکی و یاسای ڕاگەیاندن ئێستا ئەو خولە ناکەنەوە ئەگە بیشی کەنەوە ئیتیک و یاسای تیانە ئیتر بۆیە وای لێهاتووە فەوزایەک لە کەواتە یانی ڕاگەیاندنەکانیش خۆیان کەم تا زۆر بەرپرسیارن لەم بابەتەیە بە تایبەتی بە حەقەت ینی سۆشیال میدیا و میدیای ئەلکترۆنی کارەساتێکی گەورەی خوڵقاندووە ڕاستە یاسایەک نییە کە ئەمان ینی کۆت و بەند کا بە کارکردنیان یاخود ڕەوڕەوی ئیشکردنیان بۆ دیاری بەڵام کە یاسا نەبوو ئەبێ تۆ ئیتیکی ڕاگەیاندن دەبێ خۆ ڕاستە هەموو شتێ بە ئیتیک ناکرێ ئێمە یاسا تاوان کۆمەڵێ شتمان هەیە ڕەفتاری مرۆڤ ڕێگە خاتەوە مرۆڤ معڕەزە وەکو فرۆید دەڵێ بۆ ئەوەی هەڵە بکا بۆی ئەنانێتی تایە بۆی خۆی شتەکانی خۆی ئینکا بەڵام کۆمەڵە شتت ڕاستی ئەکاتەوە یەکێ لەوانە بریتە لە بنەمای ئاینی دین یەکێ لەوانە بریتە لە ئەخلاقی ئەخلاق و سێکردنی کۆمەڵگا بۆ تۆ بەڵام یەکێکی کە لەوانە بریتە لە یاسا سزای ئەم دنیاە ئەمە زۆر زۆر گرنگە لە هەمان کاتا بەڵام کە ئەمانە نەبوو لە هەمان کاتە تۆ بنەمایەکی ئەخلاقی دەیە ئەخلاقی چییە بریتە لەوەی کە هاوڕێکانت چۆن سەیرت دەکات خۆی بنەما ئەخلاقیەکە زۆر گرنگە کاتی خۆی دەوترا بۆ نمونە شتێک هەبوو پێوترێ سبقی سەحفی سبقی سەحفی ئەوە بوو کێ هەواڵەکە یەکەم جار بڵاو کاتەوە زۆر جار کە یەکەم جار هەواڵەکە لە سەحافەیەک بڵاو کرایەوە سەحافەکان کە بڵاویان ناکردەوە ئێستاکە تۆ لی گەڕێ سبقەکە یەکێ بڵاویەکاتەوە ئەوەی دووەمیان نەک جارێک ئێ چوار جار بڵاویەکاتەوە لەو بابەتی کوشتنانەی لەو یەک دوو هەفتەی ئەخیرەیە بینیومان page هەبووە هەموو ڕۆژێ بابەتێکی لەسە بڵاو کردوێتەوە دووبارەی کردوێتەوە دووبارە یعنی بە وێنە بە شێوازی جۆرا جۆر لە کاتێکە یەکێ لە بنەما ئەخلاقیەکان ئەوەیە ئەسڵەن لە لاپەڕەیەکی ڕۆژنامەی وەرەقیە دایمەنێ ئەسڵەن بیخەرە لاپەڕەکانی ناوڕاستەوە مانشێتی زەقی بۆ دامەنێ وەکو خۆت وتت مەچۆ ناو وردەکاری تاوانەکەوە تاوانێکی بۆ نوێ دەستدرێژی ڕوویاوە بۆ دەچی تەفسیلەکەی باسەکەی دەستدرێژی ڕوویاوە ناوەکانی ناوێ گەڕەک و لادێکەی ناوێ بۆ دەوروبەرەکە با بڵێن بە چاوێکە سەیری ئەو شوێنە نەکات بەڵام ئیتر ئەمانە هەمووی پێشێل کراوە هەمووشمان تیایا بەرپرسین من باسی داواکاری گشتیم کرد لە هەمان کاتا خۆشمان زانکۆکان و ئەکادمیەکان لە هەمان کاتا دەوروبەری کەس ئەو کەسانێکی کە تاوانەکان لێ کراوە دەبێ ئەهوشیار وەکو خۆ دوتێت ئەو وشیاریان لاگە کە قسەیان بۆ وەکو جەنابیشت ئاماژەت پێدانی دکتۆر سامان ئەوەی کە ڕاگەیاندنە یانی تەقلیدیەکانی کەن تا ڕادەیەک توانیویانە ئەم ئیتیکە پارێزن و ئەم یاسایانە پێوەی پابەند بن و ئەو ئەزموونەی کە هەیانە چەند ساڵە کەڵەکە بووە تا ڕادەیەک ئەم ئەزموونە وای لێکردوون کە خۆیان پارێزن لە هەندێک یانی هەنگاو کە چۆن ئەڵێی کاریگەری هەبێ بۆ سەر کۆمەڵگەکە و بۆ سەر تاک و بۆ سەر خێزان بە حەقەت بەڵام این گرفتەکە ئەوەیە یانی ئەمەی کە ئێمە ئێستا قسەی لەسەر ئەکەین چونکە بە حەقەت کە تۆ سۆشیال میدیا یاسایەک نەبوو ڕێکی خەی ڕاستە ئەبێ ئەم پێوەرانە و تیا ئەبێ ئەخلاقە ئاینە یاسای ئیتر ئەو ژیان و هینەیە کە هەتە لە دنیاە بەڵام یانی گرفتەکە ئەوەنە زۆر بووە هەر دوو کەس هەڵەسێ کامێرەیەک و مایکێکی پێ یاخود مۆبایلێکی بەدەستەوەیە تەسویرەکە ینی مایکێکی پێی خاتە بەردەم ئەم هاوڵاتیەیە خۆ جاری واژەیە ینی هاوڵاتی ناچارەکە یێتە بەردەمی لێدوانێکی هەر بۆ دا. ڕێکخستنەوەی ئەم سۆشیال میدیایە یاخود ئەم کەسانەی کە بەدەر لە بۆ نموونە لە لە چوارچێوەی سەندیکای ڕۆژنامەنووسیدا کە کارەکەن یا بە حەقت دەبێ سنوورەکە چۆن بێ بۆ ئەمان سەندیکای ڕۆژنامەنووسان بێ یاخود وەزارەتی ڕۆشنبیری بێ یاخود بۆ نموونە خۆم کابرایە خریج نییە یاخود دەرچوو نییە لە زانکۆ لە پەیمانگاکانی ڕاگەیاندن تاوەکو ئیتیکەکان بە باشی شارەزا بووبێ بەعزێکیشی هەیە هەر بەڕاستی ئاستی خوێنەوارێکی ئەوە نییە کە بۆتە پەیامنێرێک یاخود بۆتە ڕاگەیاندنکارێک، ئێمە گلەیەکەمان لەوە نییە، ڕاستە هەیە بەبێ بڕوانامە ئەتوانێت کاری ڕاگەیاندن بکات بە حەقت، بەڵام پاراستنی پێوەرەکانی کاری ڕۆژنامەنووسییە لە ئێستادا بۆی کە تۆ یانی کۆمەڵگەکە بەرەو هەڵدێرێکی خراپ نەبەیت. زۆربوونی ئەم بابەتی سۆشیال میدیایە پێت وایە لە داهاتوو ئەتوانێت حەل بکرێت یاخود نەخێر وەڵای حەلکردنی زۆر ئاسان نییە و خراپتریش ئەبێت لە داهاتوو؟ چارەسەرکردنی قورسە بەڵام هیچ شتێک نییە چارەسەری نەبێت. عادەتەن تاوان و تاوانباران لە پێش پیاوانی پۆلیس و قانونەوەن هەمیشە ئەوان ئیبداعەکان کێشەکان ئەوان دروست ئەبێ اینجا کە دوایی بە دوای چارەسەرە دروست دەبێ بەرژەوەندی کۆمەڵگا و بەرژەوەندی کەسەکان زۆر زۆر گرنگە نابێت لێگەڕێنرێ بەڵام قورسترە لە مامەڵەکردن یانی بۆ نوێ لە ڕۆژنامەی کە بەڕێزە باسەکە ڕۆژنامە ئاساییە تەقلیدیەکان وا گریمە نووسەری بابەتەکە دیار نەبوو سەر نووسەرەکە دیارە خاوەنی امتیازەکە دیارە سزای بەرپرسیار بەڵام لە هەندێ میدیایە کەسەکانی کە بەڕێوەبەن دیار نییە ئەوە مشکلەیە کە ئێستا کە من لەگەڵەوە دانیم میدیا ئەوە دیار نەبێت کە کێ خاوەنێتی ئەبێ ئەوە دیار بێ کێشە نییە ئەو کەسەی بابەتەکە ئەنووسێ ئەتوانێ لەبەر کۆمەڵی ئیعتیبارە ناوی خۆی نەیەنێ بەڵام دواجار ئەگەر ئەو بابەتە تاوانێکی تیا بوو تیا ئاخنرابوو دەبێ کەسێکە بێ بەرپرسیارێتی بڵاوکردنەوەی هەڵبگرێت بەڵێ چکە کەسێک ئەو کەسێک کاوێ ئەو بابەتی وتووە نەی ئەگەیان بەو 100 هزار کەسە و بە ملیۆن کەسە ئەگەر تو کەناڵەکەی ئاعلان نەبووایە بۆی لە فەڕەنسا تاوانباری یەکەم ئەو کەسە نییە تاوانەکەی کردووە با بڵێین تەشیرەکە بریتە لە کەناڵەکە کە بووی بڵاو کردوێتەوە بەڵام لە هەمان کاتە سەبارەت بە بەڵێن ئەو پەیجەکان و ئەمانە دیسان دەڵێم دەبێ بزانین کێ ئەو مایکەی دەدرێتە دەست ئەو مایکە بۆ من لە هەندێک وڵاتە من داڵێم ئەمە وابین بەڵام دەڵێم لە هەندێک وڵاتە ئەگەر کەسێک ڕۆژنامە نووس نەبێ و خۆی بڵێ من ڕۆژنامە نووسم ئەوە ئینتیحالی شخصیە جەریمەیەکە چۆن یەکێ پزیشک نییە وەڵێ من پزیشکم تاوانە ئەبشیان تاوانە ڕۆژنامەنووس نییە و ئەڵێ من ڕۆژنامەنووسم. ئێ چۆن ئەوەت کردووە؟ چۆن کامێرەیەک چێ ناڵێ تۆ بۆ شتێکی دیکە کار ناکەی؟ ئامانجێکی کەت هەیە لەوە. ئامانجێکی دیکە وانییە؟ نییە، تۆڵەسەندنەوەیەک یان ئیستفزازە یان شتێکی کە کوا کەناڵەکەت؟ دەبێ ئەوانە ڕێکخرێتەوە. قەیناکە من ناڵێم مەرج نییە بۆ نموونە ئیلا و بیلا ئەندامی سەندیکا بێ یان وەکوو تۆ وتێ لە دەرچووی زانکۆ بێ، بەڵام خۆ تۆ دەبێ کۆمەڵێ پێوەرت بڕیبێ، کۆمەڵێ دەورەت خوێندبێ تاوەکوو گەیشتبێتی بەم ئاستە. ئەو ئەو باجە لە خۆ دابێ کە پێوترێت ڕۆژنامەنووس و خەڵک بەو چاوە گەورەیە سەیرت کە. بەرپرسیارێتیشی گەورەیە دکتۆر سامان بێگومان. وانییە؟ بێگومان. تۆ توانی لێدوان لە مناڵێک، لە پیرێک، لە ژنێک، لە لە گەنجێک، لە لە هەموو بابە ئەوانەی کە لە کۆمەڵگا هەن وەربگری بەڕاستی. ئێ تەبعەن ئەمەش کابرا بە ئارەزووی خۆی قسە ئەکا. یانی بە حەقت وای لێهاتوو لە هەندێک لە پەیج و لە سایتەکان یعنی هەندێک قسەی بێ پەردە بڵاوەکرێتەوە لە ڕووی دایە سەیری ئەو مایکە یعنی زۆر ترسناکە هەندێک جاریان ئەو ئەعلامە ئێمە ئەو شتانە جاری وایە لە ئەنجامی قسەیەکە کێشە دروست بە تەواو دروست بەوەی تۆ باسی گواستنەوەی تاوانە کرد هەندێک جار لە ئەنجامی بابەتێکا بڵاو کراوەتەوە تاوان دروست بوو هەندێک جار تواز لە تاوانەکە بێنە دادگاییکردن دروست بووە کەسانێک هەیە عقوبە دراون کەسانێک هەیە بە 9 ملیۆن و 10 ملیۆن و ئەمانە هەم غرامە کراون قانونەکە هەم تەعویزیان لەسەرە ئەبێ ئەگەداریەوە بن دەبێت لە هەمان کاتە میدیا ئەوە بڵاو کاتەوە شەرنیە ناوەکان بڵێ کە ڕۆژنامە نووسیش بەرپرسیارتی لەسەر شانە ڕاست هەر بۆیە پێش چەند ڕۆژێ بەر لە ئێستا کەمتر لە دوو هەفتە بەر لە ئێستا لە سلێمانیدا دادگایەکی تایبەت دادگایەک تایبەت کرا بە با بڵێن کێشە یاساکانی ڕۆژنامەسی لەبەر زۆربوونی ئەو جۆرە تاوانانە لەبەر زۆربوونی ئەو جۆرە کێشانەی کە پەیوەندیدارە بە ڕۆژنامەسان هەفتە نییە سکاڵا لەسەر ڕۆژنامەنووس یان لەسەر بڵاوکردنەوە با بە شێوازێکی گشتی بڵێن بۆی فەیسبوک و بەوەی ئەوانەوە تۆماربار نەکرێ و کەسانێک هەیە 5 ملیۆن و 10 ملیۆن بۆتە غرامە کەسانێک هەیە ڕەنگە گە بە گوێرەی یاسای خراپ بەکارێنان بێ حەبس کراوە لە تەوقیف کراوە حەبس کراوە لەسەر تاوانە و کەسیش لەگەڵەوە نییە ئەوە حەبسی سیاسیە تۆ تاوانێک کرد ناوی گەکە کەس ڕاندوە ڕنگ بێ ئەو کەسە پێی خۆش بواە سیارەکەی شخت تێبکردایە یان شتێکیت بشکانایە ماڵێ جامی ماڵەکەی بشکانایە نەک تۆ بێ سمع و کەرامەتی بشکێنی سمع و کەرامەتێک کە لە هەموو ژیانە ئیشی کردووە بۆ کۆکردنەوەی تۆ دێی بە مقالەیەک تۆمەتێکی باڵە بەستی بۆیە کاری ڕاگەیاندن ئەوە نییە ئێمە زۆر جارڵێن قیل و قال و دەنگۆی. ژێر لای بەردەرکی سەرا گەنج تایە کۆ بێتەوە لەوێ چی باسە بێ بێنیت و لەیان لە چاخانەکانە بێ لە ئیعلامە باسی لە کەی. ئیعلامە باسی کەی. فەرق لە بەینی ئەوەی لە ئیعلامە باس دەکرێت لەگەڵ ئەوەیە تەنانەت لە ڕووی قانونییەوە لە ئەوروپا با باسی باش یاسای باش یاسای یاسای کاری ڕۆژنامەنووسی بەڵێ لە لە با با وڵاتانی دوای پێشکەوتوو مقارنەیەکیش لە بکەین لە نێوان کەناڵە بەناوبانگەکانی ئەوی ئەمانەی لە خۆمانە فەرموو. وڵاتانی ئەنگلۆساکسۆنی با بڵێین لە وڵاتانی بەڕیتانیا و ئەوانەی کە سەر بەو عایلەی یاساییان ناوزڕاندن دەکەنە دوو جۆر. defamation دەکەنە دوو جۆر یەکێکیان پێوترێ libel واتە ینی ناوزڕاندن لە ڕێگەی کەناڵێکی ئیعلامی نووسراوە کە هەڵەگیرێ ئەوی تریان پێوترێ slander واتە شەفەیی ئەم قسە و باسە ناوزڕاندنێ پێنج کەس لە چایخانەیەک لە بەردەرکێکا لە هۆڵێکا دانیشتون قسەیەکەکە ناوزڕانێک و قسەیە دوای دوو ڕۆژکە ئەبێتە ئەبێتە هەوا نامێنێت نامێنێت بەڵام کەناڵەکە هەڵەگیرێ ئەبێتە مێژوو چ پەیجەوێ کاڵم کەناڵ مەبەستم تەلەڤزیۆن نییە ڕۆژنامە ڕادوێ هەتا پەیجەکان هەموویەتی بە هەڵەگیرێ دوای بە یەک کلیک لە گۆگڵە دێتەوە جاریچکە ئەی ئەگەر وانە بێت ئەی ئەگەرەوە بوختانێک بێ بوختان چییە کە زانیارەکە ڕاست نییە بۆت بڵاو کردوێتەوە ئەبێتە مێژووی ئەو کەسە باشە دکتۆر بۆیە تاوانێکی ئاساییە و ئاساییە کە کەسەکەش تا سزا بدرێت. یەک بابەت زۆر گرنگە ئێمە بە حەقەت لە هەموو پێشکەوتنەکانمان و لە هەموو یانی ئەو گۆڕانکاریانەی کە لە خۆمانە بەدیەکەین لە دام و دەزگاکانمانە لە ئیشی ڕۆژانەمانە بە ئیتر با لە کاری میدیاییشەوە باس بکەین ئێمە خۆمانە شوبهێنین بە بۆ نمونە بە وڵاتێکی ئەوروپی بە وڵاتێکی وەکو ئەمریکا یاخود بە وڵاتێکی با دوور نەڕۆین وەکو فارس وەکو تورک یاخود وەکو عەرەبێک ئێمە هەموو پێوەرەکانی ئیشکردنی مێدیایی لە میدیاکانی خۆمانە پێت وایە پەیڕەومان کردووە بۆ نمونە لە دروستکردنی خەبەرێکە ئەگەر کەناڵێکی وەکو بی بی سی کە کەناڵێکی عالەمیە کەناڵێکی وەکو سی ئێن ئێن کە عالەمیە سکای نیوزی عەرەبی کە ئیتر بۆ هەموو عەرەبە بڵاوێکاتەوە ئەو هەموو پێوەرە ڕۆژنامەوانیەکانی تیا یعنی بەرجەستە ئەکا بۆ نمونە هەواڵێک ئەگەر لەسەر کوشتن بێت یاخود لەسەر نەخۆشێک بێت یاخود لەسەر مناڵێک بێت یاخود لەسەر تاوانێک بێ بەعام کە بڵاوێکاتەوە لە کەناڵەکەی خۆیەوە یعنی ئەچێت چۆن ئەڵێی هەستی کابرایەکی پیر ڕاگرێ نەخۆشێک ڕاگرێ کەمەندامێک ڕاگرێ یعنی ئەمانە هەمووی لەبەر چاوەگرێ بەڵام پێ دوایە ئێمە لەمانی خۆمانە لە کەناڵەکانی بینرا و بیسرا و social media ئەمان پێڕەو کردووە یاخود نەخێر ئەبینی هەندێک کەناڵی گەورەی ئیعلامی ئێمە هەندێ خەبەر وەکو تەنز ئامێز بڵاوەکاتەوە کە بە حەققەت شیرازەی کۆمەڵگە تێگەیە. وایە یان نا دکتۆر سامان؟ بێگومان ئەوەی کە بەڕێزێک باسێک کرد لە وڵاتانی کە مەتبەخی دروست با بڵێن هەواڵەکە بە مەتبەخێکە ئەڕوا بە کەسانی پسپۆڕە ئەڕوا سەیر ئەکرێت ئەوە یەک ئەو کەناڵانەی کە تۆ ناوەدیانە بی بی سی و سی ئێن ئێن و ئەوانە کەسانی پسپۆڕ و شارەزایان هەیە هەر کەسەی لە بواری خۆی یەکێ لە بواری هەواڵی سیاسیەک ئێمە لە لای ئێمە کەسەکە دوو دوو کتێبی نەخوێندێتەوە کەچی دێ لەسەر دەستور قسە ئەکا بەبێ ئاگاداری ئەوە بێ کە شکڵی دەوڵەت چییە و فڵانە شت چییە کۆمەڵی چەمک هەیە تێکەڵیەکە ئێمە مانە ڕۆژانە نییە هەست بەوە دەکەین هەست بەوە نەکەین لە ئیعلامی کوردیە جاری وا پێکەنینمان پێ لانێشتا تۆ دەبێ مختص بی لە مەجالێکە چۆن ڕۆژنامەنووسێک پێویستە لە مەجالی ڕۆژنامەنووسی وەرزشیە پسپۆڕ بێ ئاواش لە مەجالی سیاسیای کۆمەڵایەتیە تا دوێنێ بوو بۆ نمونە شتێکی زۆر هەر کەزای تەرفیهی لە کەناڵێکە پێشکەشە کرد ئەم ئەمڕۆ هاتووە بابەت بەرنامەی سیاسی پێشکەشەکە ئێخە تۆ چۆن باگرەکە نەبێ فەرقەکە زۆرە و وەرگریش باوەڕی پێناکە بەو شێوازی قسەکردن و ئەوانە یان بە پێچەوانەوە بابەتی سیاسی پێشکەشەکەی ئەمڕۆ ڕەمەزانە هاتووە بابەتێکی کەمە پێش ئێ بۆیە ئەو کاریگەری نییە کۆمیدیەکە خۆی هەزەلیەکە خۆی کۆمیدیەکە جاری وایە لە حەساسترین کاتە کە بریتە لە کاتی هەواڵەکانی سعات هەشت و هەواڵە سیاسەکان کە خەڵک چاوەڕێ واکە بزانێت چی ڕوویاوە دێت خەریکی سوعبەت کردن و پێکەنین و لەوانەیە هەندێک قسە و باس و وشە بێ کە ڕووی مەجلیس و ڕووی خێزانی نییە خێزانی پێی خۆش نییە هەموو ئەندامەکانی ئێمە زۆر جار دەبێ ئەوە بزانین هەندێک شت هەیە بۆ کەناڵ لە هەندێک کاتە وتنی نائاساییە لە هەندێک کاتی کە ئاساییە خۆ ئەوەی کە باسی کرد باسکردنی هەواڵ هەتا باسکردنی باڵێن خۆکوشتن خۆکوشتن کە زۆر لە هەمووی هەستیارترە کە ئێمە ئەڵێن لەک ڕاگەیاندنا باس نەکرێ باڵێن لە سوید ئەمە مانەوە نیە لە زانکۆکانە نەخوێنرێ ڕاست ئەبێ بخوێنرێ بەڵام شوێنی خۆی هەیە هەندێک قسە هەیە بۆ نێ من لە پۆلە هەندێک قسە هەیە لەوانەیە باشتر بیکەم وەک لەوەی بزانم کامیرەیەکەم لایە و خەڵکانیش کە ئەبینێ بۆ چکە ئەزانم ئەو خوێنکارانە ئاستێکیان هەیە بەڵام کە لە ئیعلامە بڵاو کراوەتەوە دەگاتە هەموو ماڵێک هەموو کەسێک وەکو خۆی لەو وشەیە تێناگا دەتوانم ئەو وشەیە لەوێ نەڵێم لە زانکۆیا بێڵم لە زانکۆشە لە بەکاریۆسا هەندێک نمونە هەیە باسی ناکەم. لەبەرەوەی تەمەنەکەی ئەوە نییە دەیگەیەنمە ئاستی ماستێر و دکتۆرا لەوێ دەیخوێنن ئەو کاتە گەیشتۆتە ئاستێ مامۆستایە لێم تێگا ئەو نمونەیە ئەو وشەیە کە بەکارم هێناوە چییە بۆیە تۆ دەبێ بزانێت لە وڵاتانی دنیاە بابەتە ئیعلامیەکانیان دابش کردووە هەندێک بابەت هەیە بۆ سعات هەشت و نۆ نابێت بۆ نمونە لەبەرئەوەی مناڵ دانیشتووە بەڵام دەکرێت لە دوای سەعات یانزەی شەوەوە بۆ نمونە حساباتی خۆیان کردو لێشی ئەنووسن هەندێ بابەتە هەندێ زنجیرەیە اینجا ئێمە بابە کاک هاوڕێ ئێمە تۆ قسەکان مەبەست لەسەر هەواڵەکانی تاوان و کوشتنە لەبەرئەوەی لە سلێمانی ڕوویاوە ئەی ئەو تاوانانەی لە ناو دراما تورکیەکانە هەیە کە لە حەساسترین کاتەوە هەموو کەسێ ڕێگەکەی پیشانەیە و ئەڵێ بەم شێوازە و جوانیشی ئەکەی و واشی لەکەی بە ڕێگەی ئەو تاوانەوە چەند خۆشبەختە ماڵەکەی چەند جوانە لە کەنار دەریایەکە کە ئەمە نوخبەیەکی ئێجگار کەم نەبێت وێنەکە ئەزانن چۆن تەسویرێک تەسویر کراوە ئێمە دێن ئەوەشی بۆ دەگوازێنەوە کەواتە بە حەقت بەڕای جەنابت یان پاساو هێنانەوە پاساو هێنانەوە زۆر جار ئێمە کات خۆی باسی ئەومان کرد ئێستاکە و جۆرە هەواڵانە کەمە هەر جارێ میدیا بە شتێکەوە ئەیگرێ لە هەواڵ سەردەمێک میدیای کوردی بە هەواڵی چیەوە باڵێن مقابلەی چیانە کرد هەواڵی لەشفرۆشی ئەم جۆرە شتانە زۆر جا پاساویشیان بۆ هێنایەوە هەیان وت خۆ خەتای حکومەتە گەندەڵیەکانی حکومەتە ناعەدالەتی حکومەت یان کەسەکە کە خۆی قسەیە کرد بۆیانە کردە title ئێ کاکە خەڵکی کە چاوە لێکا یان خۆکوشتن نابێ قەت پاسایی بۆ بێنیتەوە وەکەوەی کە ناچاری بووە دەبێ هەمیشە بڵێ ئەمە دەستی نەگەشتۆتە یارمەتی ئالێتی خۆی هەیە لە هەواڵ هەواڵێک هەر هەواڵێک هەر هەر بابەتێک کە بوو بە هەواڵی سەر شاشە و میدیاکان و سۆشیال میدیا چاولێکردن و دووبارەکردنەوەی ئاسانتر نابێت لەلایەن بێگومان تاکی لەبەر کۆمەڵگە؟ ئەوەی خەڵک سەیری ئەکا. وتنەوەی زۆری ئەم هەواڵە، زۆر باسکردنی ئەم هەواڵە دەبێتەوەی لای خەڵکی دیارە دەڵێ زۆرە لە مجتەمەعەکەیا زۆرە هەر من نەمکردووە. ئەوەنەت باس کردووە چۆن ئەڵێی سواوە با یان چۆن خۆشە بووە ئەوەنە شتەکە ڕاست. خۆشە بووە لەبەر بۆیە دەبێ حەزەر کەی لە بڵاوکردنەوەیە. کاکەی ئێمە بابەتی مووچە بەڕاستی تا بزان چیان لەو خەڵکە ئا کردووە. ئینجا ئێمە سەیری کە کەناڵەکە نایە جارێک بڵاوی کاتەوە بەس بۆ view ەکە دێ ڕۆژی چوار جار بڵاوی ئەکاتەوە. بە وێنەی جۆراوجۆر بە ڕەنگی جۆراوجۆر کاکە ئێمە کاتی خۆی ئەماوت بۆ نمونە لە ڕۆژنامەی وەرەقیە ئەماوت نابێت لە لاپەڕە یەکەما بێ نابێ وێنەی زۆر وازحی لەگەڵادانێ وێنەکە مغەوەشکە ئەمە جگە لەوەی کە نابێ ناو بێنرێ نابێ ئێستا هەمووی پێشێل تۆ سێ کراوە. هەستە بەرپرسیارێتی کە ئەوسا هەبوو و تا ئەم ئەم بابەتانەشی کە ئێستا بزانە چۆن هەمووی شێوێنراوە بەسەرێکا ئایندەی ئەم بابەتە چۆن ئەبینی مێدیا ئەتوانێ کاری خۆی ڕاست کاتەوە لە ڕووە یاسایەکە و لە ڕووە ئیتیکی و ئەکادیمی و ئەخلاقیەکەوە و ئەتوانرێت یاسایەکی گشتگیرتر و سانسۆرێکی زیاتر دانرێت بۆ ئەم بابەتە لە داهاتووە یاخود نەخێر ئەمەی کە ئێمە ئەیکەین بە تەواوەتی میدیای ئازادی نەشبێ وابین. من پێم وایە ڕاستە قورسە ڕێکخستنی ئەم بابەتە و قەتیش ئەگە خۆمان پشت بەوە ببەستین تەنها لە ڕووی ئەخلاقیەوە بتوانین بابەتەکانی چارەسەر کەین چارەسەر نابێ ئەبێ لە پاڵ بنەمای ئەخلاقیەوە چەکوشێکی کەمان هەبێ پێی وترێ چەکوشی دادگا سزا سزاکە ناڵێم زۆر بێ بەڵام بەقەدەر ئەو هەڵەیە بێ کە هەیە ئەمە وای لێ دەکا خۆی ڕاستکاتەوە جگە لەوەش بێگومان بڵاوکردنەوەی وشکاری کردنەوەی خولی جاواز جیاواز بۆ ئەو جۆرە کەناڵ و ڕۆژنامەنووسانە کاریگەری هەبێ لەسەر ئەوەی کە بزانن ئەو بابەتە دەچێتە لای هەموو گەنجێک دەچێتە ناو هەموو ماڵێک ئەمڕۆ لە ڕێگەی ئەو مۆبایلەوە خەڵک ئەیخوێنێتەوە خەڵکەکان هاست وشکاریان جیاوازە تەسیل لە هەندێکیان ئەکا بۆیە هەندێ بابەت هەیە هەندێ فیلم هەیە هەندێ دراما هەیە لێی نووسراوە لە وڵاتانی پێشکەوتووە کە دەیان دراسە لە زانکۆ معتەبەرەکانیان کراوە ئەم بابەتانە بۆ خوار 18 ساڵ نابێ بۆ دوای 18 ساڵە یان بۆ خوار 16 ساڵ نابێ بەڵام ئێمە ئەوانەمان تێکەڵ کردووە پێمان وایە نا بەشێکە لە ئازادی من پێم وانە بەشێ بێ لە ئازادی ڕۆژنامەگەری. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر سامان فەوزی شارەزای یاسا و بواری ڕاگەیاندن کە لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بوو. ماندوومان کردی دکتۆر گیان. سەرچاوە. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی شەوی پانۆراماتان پێشکەش کرایەوە ساغ و تەندروست باش بن خواتان لەگەڵ.